بەناوی خوای بەخشندە و میهرەبان. سڵاوتان لێبێت بینەران و بیسەرانی ئازیز و خۆشەویستمان، لە بەرنامەیەکی دیکەی پۆدکاست لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست دەبین. ئەمجارەش میدیاکارێک میوانی بەرنامەی پۆدکاستە، باس لە ئەزموونی ژیانی خۆی و کاری میدیایی خۆی و ئەو وێستگانەی کە هەن لە ژیانیدا باسی دەکات و لاموشی گرنگتر میوانەکەمان کاندیدی خولی داهاتووی پەرلەمانی کوردستانە لە لیستی کۆمەڵی دادگەری، باس لە کار و پرۆژەکانی دەکات بۆ تایبەتی تر بۆ گەنجان و وەرزشکاران. بەڕێز کاک محەمەد ئیبراهیم عومەر کە لە لیستی کۆمەڵی دادگەری ژمارە 147 بە ژمارە 9 کاندیدی پەرلەمانی داهاتووە. کاک محەمەد گیان زۆر سپاس دەکەین، سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس کاک دانیار. یاخوا بەخێر بێت سەر دوو چاومان. مەمنونم. ئەوجا سەرەتا پێمان خۆشە باس لە ژیانی خۆت بکەی، منداڵی و دواتر گەنجیش، هەرچەندە لەسەر هەر گەنجی. بەڵێ، پێشکی بە ناوی خوای گەورە و میرەبان. من محەممەد ئیبراهیم عومەر، لە دایکبووی 16 نوی ساڵی 1989 لە شاری سلێمانی لە دایک بووم. وەکو لە دایک بوون هەر لە سلێمانی شا گەورە بووم، تر بە گەڕەکە دێرینەکانی سلێمانی، بە مەجیبەگ و بە سابوونکەران و بە مەڵکەنیەوە کە لەم گەڕەکانە ئێستەشی لەسەر بێ سەر ڕای دا دوور کەوتوینەتەوە لەم گەڕەکانە، بەڵام هەر یادگارەکانی منداڵیمان دەچینەوە گەڕەکانە، وەکو خۆمان وەسڵی باو باپیرانمان دەچینەوە سەر مەنتیقەی شارباژێڕ. باوکم باوکی باوکم خەڵکی گەورە دێیە، بەزیتر هەر لە سلێمانیا ژیاین و هەر لە سلێمانیا گەورە بووینە. مەوەکو لەدایک بوون و وەکو گەورە بوون لە ناو مەڵکەنی، وەکو وتم لەم گەڕەکە کە بە کوردیەکەی خۆمان پێڵێن گەڕەکە شەعبیەکان گەورە بوون. تر وەکو هەر منداڵێکی دیکە سەرەتای خوێندنم لە مەکتەبی سورکیەوە دەستم پێکرد. یەکەم مەکتەب کە لە گەڕەکی مەڵکەنیە لە پشتی ئەمدی ئۆرزیەوانێ. دواتر بەهۆی ئەوەی کە ئەو کادی تر ئەها خۆتەزانی هەموو کەس توانای خانووی خۆی نەبوو، تر کرێچی و ئەڕۆی تویەی تو ئەڕۆی، ئیتر دوای سورکیە و لە پۆلی دوا چوومە قوتابخانەی پێشکەوتن لە گەڕەکی توی مەلیک. لە دوای پێشکەوتن لە کۆتایەکانی پۆلی سێیە یاخود لە ناوەڕاستی پۆلی سێیە چوومە مەکتەبی هەوری لە گەڕەکی مەجید بەگ. لە چوار چوومە گەڕەکی سلێمانی تازە، لەوێ چوومە مەکتەبی کانی، واتە کۆتایەکانی چوار و پێنج و شەش لە مەکتەبی کانی بووم. ئیتر دواتر گەشتمە قۆناغی ناوەندی، لە ناوەندی کانێسکانەوە دەستم پێکرد، ئینجا دووبارە وەغرمان کردەوە بۆ مەڵکەنی، هاتینە گۆیژە و تر دوای ئامادەی ئەزمەڕ و بەم جۆرە تا ئەو کاتەی پەیوەندیم کرد بە کەناڵی ئاسمانی پەیامەوە. زۆر باشە کاک محەممەد، ئاماژەت بەوە کرد لە گەڕەکی شەعبی زیاتر مناڵی ئەوە بووە، جیاوازی هەیە گەڕەکی شەعبی لەگەڵ گەڕەکانی دیکەیە؟ کەسێک هاوڕێیەکە و بێ لە گەڕەکی دیکە و بێت و تۆش لە گەڕەکێکی شەعبی، باسی گەڕەکی خۆیانی کرد لەو سەردەمەیە. وەڵا جیاوازی وەکوین خۆتەزانی هەمووی لە لیڤڵێک تا لیڤڵێک جیاوازیەر هەیە، بەڵام ئێستا خۆت زانین تێکەڵەکە زیاتر ئێستا هەمووان تێکەڵ بوون پێکەوان، یعنی ئەوەی ئەو جیاوازیە نەماوە. بەڵام بەو سەردەمەی ئێمە بەڵێ جیاوازی زۆر زۆر. ئێستا من ماڵی پورم لە بەختیاری بوو، ئێمە لە مەڵکەنی و مەجیبە گۆمانە وا ڕاتبووین سەعات 9ی بەیانیە چووینە کۆڵان تا بانگی ئێوارە لە کۆڵان بووین. کە دایکمەیەوە چین بۆ ماڵی پورم، ماڵیان لە بەختیاری بوو لای ماحەدەکە، ئەچوینە بەختیاری هەر شێت بووم، هەچوومە دەرەوە، هەرچێ چوومە دەرەوە کەس ناتە دەرەوە، یەک مناڵی تیا نەبوو بێتە دەرەوە یاریەکرد لەگەڵا بکە. ئەی ئەمە جیاوازی بوو بۆ من و سەردەمی مناڵی خۆ. ئێستا مناڵەکانی مەڵکەنی و مەجیبەگیش لە ماڵا نەماون، هەمووی ئیتر یەکێ لە کافتریا، یەکێ لە یاری، یعنی ئێستا شتەکان وای لێ هاتووە ئەوە نەماوە کە قەرەباڵغێکە لەگەڕەکە بێ. بەڵام ئەوە جیاوازیکی زۆر زۆر بوو بۆ من. وەکو پێم وتی ئێمە خۆمان نەوە چوینە کۆڵان، بەخوا هەشتە چوینە کۆڵان. من بیرمە منداڵ بووم کە چوومە کۆڵان، ها وەرزکە ئەگۆڕا، یعنی هەتاوی تیا نەبوو، گەڕەک پاڵ دیوارەکە هەتاوێکی تیا بوو. ئێستاش پورم باسی ئەوە گاڵێ حەمە تۆ نە زواتیتە دەرەوانێ، ئەچووی ڕێک لەبەردەم هەتاوەکەیە لە پاڵ پاڵەیە بە دیوارەکە و لەبەردەم هەتاوەکەیا وەستای، بەڵام لەوێ نەبەخوا کەس ناهاتە دەر. بەس منیش بیرمە یانی لەو گەڕەکە شەعبیانە هەمیشە ئەو گەڕەکە شەعبیانە وا تۆمەتبارەکران دایم شەڕەکەن. وەڵا شەڕی تیا بوو، بەڵام شەڕەکە چۆن بوو؟ ئێستا بۆ نمونە مەڵکەنی ئەو شەڕەی تیا نەبوو، بەڵام مەجیبەک تیایە بوو. مەجیبەک زوو زوو لەگەڵ ئیسکان و لەگەڵ توی مەلیک و هەوارە بەرزە و ئیتر ئەو کاتە باو باوی شەڕە قۆچەقانی بوو، ئیتر شەڕە بەرد بوو، ئەو شەڕانە ئەبوو زوو زوو. بەڵام. وەکو ئەوانی دی ئێستا بۆ نمونە مەڵکەنی ئەوەی تیا نەبوو مەڵکەنی ئەتیادی شەڕی تیا بوو ئیتر لەگەڵ مەجموعی ئازادیۆمانە بەڵام شەڕێکی ئەتیادی بوو بەس شەڕی ئیسکان و مەجی بەگ و توی مەلیکۆوانە گەنجەکانیانی تر کە ئەیو شەڕە بوو بە شەڕە قۆچەقانی لەم شیو بەو شیوەی تر ئەم بەردیە گرتەیە. سەیر بوو کاک محمد یانی ئاوا شەڕی گەڕەک و شتێ بوو بە جاران ئەزانی ئێستا ئەو شتانە الحمدللە نییە بەس هەر شتێکی بڵێم جیاواز بووە لەوانەیە پێوەست بێ بەوەی کە زۆر کۆمەڵایەتی و زۆر تێکەڵی بووبێت یانی یاخود ئینتیمایەکی زۆریان بۆ گەڕەکی خۆیان. تەبعەن وەڵا هەردوو حاڵەتەکەی تیا بوو کاک دانیار هەم ئەوە بوو کە زۆر تێکەڵ بوون پێکانێ و لە ڕابردووە عنی سەیری کە تۆ بۆ نمونە عەسران نەتەزانی چی بکەی بەیانی دوای نان خواردن نەتەزانی چی بکەی یعنی ئێستا لەگەڵ پێشکەوتنان کابرا مۆبایلێکی بەدەستەوە مەشغوڵی مۆبایلەکەیەتی لە شەو ڕۆژێکا پێنج سەعات خەریکی مۆبایلەکەیتی کێشەی نیە لە شوێنی خۆیا وەستاوە جوڵە ناکا چێتە کافتریایەک دانیشێ سێ سەعات لەوێ مەشغوڵە بێ هیچ کێشەی نیە بەڵام ڕابردوو وا نەبوو ڕابردوو تۆ ڵەسە گەر ئیش و کارت نەبوایە کە نانی بەیانی دەخوارد نەتەزانی چی بکەی نیوەڕۆ دانیشتی تر هاتیتەوە عەسر و ئەوانە نەتەزانی چی بکەی ئێ خۆ حەمە هەمووشی وتوێتی ئەڵێ شەڕ لە بەتاڵی باشترە ئیتر بەس بوو شەڕەکە یەکگرەوە باشترە وەک لەوەی هەر دانیشی. ڕاستە کاک محمد هەمیشە میدیاکار بە تایبەت بابەت بەرنامە سیاسیەکان یان هەر زۆرێک بەرنامەکانی دیکە حتمما پێویستی بە background ێکی باشتر هەیە و وردبینتر هەیە بەڵام جیاوازترە لە لە کەسێک کە بێتە میدیاکاری وەرزشی ینی تایبەتمەندێکی جیاوازتری هەیە. جەنابت پێش ئەوەی بێیتە نێو میدیا بە تایبەت میدیای وەرزشی حەتمەن ئەبێ background ێک یاخود چاودێریەکی وردی میدیایی وەرزشی دەبێت ئنجا دەتوانی بێیتە نێو میدیا ئەمە چۆن چۆنی بوو یانی چۆن یانی متابعەی وەرزشی و چۆن بوو پێش ئەوەی بێیتە کاری میدیای و کەناڵی پەیام؟ بەڵێ تەبعەن موالیدم 89 ە بەڵام بە حوکمی ئەوەی باوکم کەسێک بوو حەزی بە یاری هەبوو و باوکم یەکێ بوو لەوانە بوو کە زۆر زۆر موعجیب بوو بە سەردەمی یاریکردنی مارادۆنا ئیتر ئێمەش هەر لە منداڵیەوە خۆتەزانی ئەوەی کە جاران دەکرا تەنها تۆپی پێ بوو لەناو گەڕەکەکانا ئیتر لە سەرەو چیمەنتۆیە ئەتکرد لە لە گەڕ لە ساحەی گڵا ئەتکرد تر هەمووی تۆپی پێ یەکە ئیتر وردە وردە ئێمە هەر لە یەکی ابتداییەوە یاری تۆپی پێمان کرد ئیتر کە باوکم باسی یاری بۆ کردین سەیرمان ئەکرد من لە یادمە لە یادەوەرەکانمە ئێمە ساڵانی نەوەڵا قسەی بۆ کردن؟ بە قسەی بۆ ئەکردین باسی یاریزانی بۆ کردین ئەمە وایە ئەمە وایە ها ئێمە لێمانە پرسی مناڵ بووین و حەزمان بە شتێکی وا بوو جار جار یاریە پەخشەکە خۆ ئەو کاتە وەکو ئێستا نەبوو تۆ بڵێ هەموو یاریە بین من بیرمە یاریەک باوکم ئەو کاتە هاوینانە چوین بۆ بەغداد لە فندق عامر لە بەغداد لە شارع ڕەشید ساڵی 97 یارەکەی بەڕازیل و ئەرجەنتین بیرمە کە دانیشتوم بەس نەمەزانی چیە یارەکە ینی سەیرمە کرد ئەشمزانی یاری ئەو یعنی ئەو گۆڵە بەناوبانکەی ڕۆبەرتۆ کارلۆس من خۆم بینیمە بەڵام ئەو کاتە مەبەستێکم نەبوو لەبەرەی تۆ تەمەنی حەوەش ساڵی ینی تەمەنێکی منداڵ بوو ئەوە نەبوو کە ینی بکەی ئیتر دوای ئەوە ئەوە نەبوو باوکم باسی کرد کە مۆندیالی 98 دەستی پێکرد باسی مۆندیالی بۆ کردین و ئەم مۆندیالانە وایە وایە ئیتر ئەونەی تر لەگەڵ ڕیازیا تێکەڵ بووین مۆندیالی 98 یەکەم پاڵەوانتی بوو کە من بە ڕاستەوخۆ سەیرم کرد و لە سلێمانی. بەڵێ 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 ئەو مۆندیالی کە لە فەڕەنسا ئەنجام درا ئێمە ڕاستەوخۆ سەیرمان کرد و لە مۆندیالی 98 تاوانەی تر ها چونکە یەکەم پاڵەوانتیم بووم سەیرم کرد ئەرجەنتینم خۆشەویست ئیتالیام خۆشەویست بەڕازیلم خۆشەویست یعنی ها هەموو هەڵبژاردەکانم خۆشەویست بە ئیتر لە دوای مۆندیالی 98 ئیتر قەرارم ما بم بە هاندەری تیپێک و ئیتر ئێمە بەم جۆرە ئەم حەز و خولیایەمان بۆ دروست بوو ئیتر ناوی یاریزان لەبەرکردن و ناوی تیپ لەبەرکردن و ناوی ساحە لەبەرکردن و ها وەکو هیوایەتێک بە حوکمی یاریکردنەکەی خۆم و حەزە وەرزشیەکەی کەم بۆوە بە حوکمی ئەوەی کە بەردەوامیش سەیری یاریەکانمە کرد ئیتر ئەمە بوو بە خولیایەک بۆی کە بمەوێ هەنگاوی گەورەتر بنێم بنەمەوێ کە خەونێکی دیکە بەدی بێنم من ساڵی 2000 یۆرۆی 2000 یعنی بڕوا بکە تەلەفونێک هەبوو پێی وترا ئیماکس یانی وەکو هین ئەو کاتە تازە وابزانم کۆڕەک بوو یا پێی وترا ئیماکس بەخوا نازانم زۆر زۆر بە تایبەتی و نۆرماڵی عەرزیش هەبوو تەلەفونم بۆ کەناڵی سۆشیالیستەکە کاک نەبەزی عەلیاسکە کە ئێستا هاوڕێمە ئەو پێشکەشکار بوو لەوێ یعنی یەکێک لەو یاریانەی نەتیجە یاریم ڕاست بوو یاری ئیتالیا و بەلجیکا بوو لە قۆناغی کۆمەڵەکانی یۆرۆ ئێستەش کەی بینمانی ئەڵێم ئاخ کاک نەبەز چۆن ئەو خەڵاتەتان بۆ دەرنەچانم یانی خەڵاتەکەم بۆ دەرنەچوو زۆر ناخۆش بوو لەبەری زۆر کەم ئەنجامی ڕاست بوو. خەڵاتەکەم بۆ دەرنەچوو. پێشبینەکەم ڕاست بوو یا پێشبینەکەم ڕاست بوو بەس خەڵاتەکەم بۆ دەرنەچوو. قوڕای بۆ کرا. بەڵێ قوڕای بۆ کرا. ئیتر بڵێن ئەمانەمان بینیوە ئێمە کە پێشکەشکاریان کردوە مامۆستا ڕزگار کەمالی تر من دایم سەیری ئەمانەم هەمووی ئەکرد یانی دوای تەلەڤیزیۆنی یەکگرتوو کە ئەوکات مامۆستا کاروان سابر بەرنامەی تیا کرد ئیتر لەمەوە حەز و خولیای ڕاگەیاندنم بۆ دروست بوو تا وای لێ هات لە کۆتایەکانی ساڵی 2006 لە ڕێی مەڵبەندی کۆمەڵ و لە ڕێی بەڕێز مامۆستا محەممەد نەجمەدینەوانێ و بە هاوکاری دایکم چونکە پلانەکە دایکم داینابوو لەوەی کە من بێم مومارەسەی ئەم حەز و خولیایی خۆم بکەم من هاتمە نێو بواری ڕاگەیاندن و ئیتر لە ڕادیۆوە دەستم پێکرد تاوەی بەمڕۆ گەشتین. ئەی لە 2006ەوە؟ لە ئاخیری 2006ەوە. ماشاءاللە یانی زۆر بە ئەزموون. یەکەم بەرنامەی تەلەڤیزیۆنیم کرد کاک دانیار. ماوە؟ وەڵاهی لای کاک سالمە زۆرم داوا کرد بۆ کاتی ئەم حەملە ئینتیخابیە بەکاری بێنم بەڵام وتی بەخوا لەبەر دەستمانی حەمە جا یەکەم بەرنامەکە کردم یەک تاڵ ڕیشم پێوە نەبوو یەک تاڵ ڕیش یعنی ئەمانە هیچی نەبوون کە ئێستا سپی بووە بڕوا بکە یەکەم شەو کە چوومە سەر بەرنامی تەلەڤیزیۆن ترسای چۆن بوو سەرتاشخانەیەکی لێ بوو تەبان یەکەم بەرنامە ترسیاری وەڵا یەکەم بەرنامە ئاوا ملم گرتبوو بوو کە یانوسێ ئاوا ئاوا سەیر مەکە ئاوا و ئەم ملم ڕێگاوە دەقی گرتبوو تر لە سێ بەرنامەوەی تر اعتیادی بوو ئەو لە جادی وەرزی وەستاین کە بەرنامەمان لەکرد تا هەر سێ هەر یەکەم بەرنامەی قورس بوو جا مەسم لە چییە یەکەم بەرنامەکە کردم چوومە لای سەر سوچی ماڵەکەمان لە مەڵکەنی، تەبعەن لە ڕێی مەڵکەنیەوە من چوومە نێو ڕاگەاندن، لە گەڕەکی مەڵکەنی بووین کە چوومە ناو ڕاگەاندن، لە سێ چوار جار لە مەڵکەنی ڕۆشتین و هاتووینەتەوانێ، یانی گەڕەکێکی تایبەتی خۆمانە. چوومە سەر سوچی حەلاقە، چووم بۆ لای وتم کاک کامەران خێرتەگا یەک تۆز گوێزان بە لەمە هەر یەک تۆز ئەم قەنافسەم باریک کردەوانێ درێژ بێت تا ئەرم وتم با هەر بزانن کە ڕیشێ شتێکم هەیە، یانی هیچ ڕیشم پێوە نەبوو. کە کردم کە دەستم پێ کرد لە بەرنامەکانی تر ئەوەی تا بەم ڕۆژە گەیشتوین هیوادارم ئەوەی کە کردومانە کارێکی ناشایستەمان نەکردبێ و کارێکی ناشەرعیمان نەکردبێ و توانی بێتمان خواوە خەڵکیش لە خۆمان ڕازی کەین بۆی خزمەتێکمان کردبێت چونکە لە کۆتاییدا ئەم کارەی ئێمە هەمووی بۆ خزمەتکردنە ژیان بۆ خزمەتکردنی خۆتە، بۆ خزمەتکردنی چواردەورەکەتە، بۆ خزمەتکردنی خێزانەکەتە، بۆ خزمەتکردنی هاوڕێکانتە، یەعنی ئێستا خۆی ئەگەر ئێمە بێنین سەر ئەسڵی واقع، ئەگەر یەعنی بچینە سەر دیوێکی تریش ئەسڵی دروستبوونی حیزبیش بۆ خزمەتکردنی خەڵکە، حیزب بۆ مشەخۆری و بۆ گەورەبوون و بۆ پارە پەیاکردن و بۆ دەوڵەمەندبوون نییە. حیزب کە دروست دەبێ خەڵک یەتە چوارچێوەی حیزبەوانێ بۆی کە لە ڕێی ئەم حیزبەوە خزمەتی خەڵک بکا. ئەبێ تۆ ئەمە لەبەر چاو بگری هەسە بۆ بۆ یعنی هەر حیزبێک وەرگری بێ پێگەی چێ بێ یا جێگەی چێ بێ بۆ خزمەتکردنی خەڵک بیل فعل لەم چوارچێوەیە نەچێتە دەرەوانە بۆیە من هیوادارم ئەوەی کە ئێمەش کردوومانە خزمەتکردنی گەنج بوو بێ خزمەتکردنی وەرزشکاران بوو بێ کە بێگومان هەمووانی شایدیەوەمان بۆیان کە لە ماوەی ڕابردووی کارکردنمانە بەیار و نەیارەوە بۆی کە لە حیزبی خۆمانە بۆی کە لە حیزبی جیاوازە بۆی کە هاوڕێمانە بۆی کە ببیرکردنەوەی جیاوازە بۆی کە هەر کۆمەڵی دادگەریشی قبوڵ نیە وەکو لایەن، ئێمە شایدی ئەوەمان بۆیەن کە شکور بۆ خوا فەزڵی خوامان لەسەرە بۆی کە توانیومانە خزمەتێک بکەین. کاک محەمەد حەتمەن لە کاری میدیایی یان هەر ئەزموونی ژیانی خۆت حەتمەن ئەبێ کۆمەڵێ بەسەر هات کۆمەڵێ شتت بەسەر هاتبێت هیچ یادەوەری شتێکت لە خەیاڵانی بۆمان باس بکەی لە دەستپێکی کاری میدیاییدا دواتر چوزانم. هەڵەیەک لە ڕاستەوخۆیە ها. وەڵایی حەتمەن ئەزموونی کارکردن بەشی هەڵەی تیایە بەشی ئیبداعی تیایە کاری جوانی تیایە کاری ناشینی تیایە کاری تیایە مایەی ڕەخنە گرتن بێ. تۆ هەموو ڕۆژێ بەرنامە و. یەکێک لەو بەرنامانەی کە کردم هاوڕێیەکم هەبوو زۆر پێی وتم بێ بۆ بەرنامەی دەرەوەی یاریگا. باشە. ئیتر بەوەی کە لە بواری ڕانانا ئیشەکا و بتوانێ شتێ بکا وتم باشە بە سەرچاو. بەرنامەی دەرو یاریگا بەرنامەیەکی تۆمارکراو بوو ئەو کاتە ئەبوایە 40 خولەک بەرنامەی تۆمارکراو بوایە. ئیتر دەستمان کرد بە بەرنامە و ناساندنم بۆ کرد و وتم پریمەرلیگ بەم جۆرە و ئەو کاتە مانچینی مودەڕیبی مانچستەر سیتی بوو. مانچینی کارەکانی لە مانچستەر سیتی بەم جۆرەکە وتی مانچینی مودەڕیبێکی باشە بەڵێ. ئەی خوا. وتم مانچستەر سیتی ئەمساڵ تیپێکی بەهێز و تۆکمەی دروست کردووە، ئەمساڵ تیپەکە لە ناوەند و هێنانی چەند یاریزانێکی نوێ تیپەکە تموحێکی گەورەی هەیە، ئەیەوێ ئەبتاڵ قۆناغی کۆمەڵەکان ببڕێ، ئەیەوێ وابکا، ئەیەوێ وابکا. وتی بەڵێ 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 وایە. وتم ئاخر کاکە ئیتر دانیشتم قسەم نا تۆمارکراو بوو بەرنامەکە ئیتر من ئەمە عەلاساس و شیکردنەوەی کرد من پرسیارم لێ کرد ئەچوومە سەر تیپێکی تر کاکە ئەمە واکە و ئەمە واکە و واکە ئەی بەڵێ کاک محەممەد وا قسەکەی تۆ تەواوە ئەم تیپە وایە ئیتر یەعنی هەرچی چیم کرد 22 دەقە بەرنامە ڕۆی 19 دەقەی من قسەم کرد ئەمە بەلا خۆی میان وەڵا ئیتر بەرنامەکەین بوو دوای لەگەڵ کاک ئامانجمان نا قەرارمان نا داینەبەزین جا مەوقیفێکی زۆر زۆر ناخۆش بوو من ڕاستە. یانی ئەتوانم بڵێم ناخۆشترین بەرنامەیە کە کردوومە ناخۆشترین بەرنامە چونکە بۆ پێشکەشکار زۆر هەم ناخۆشە. ئیحراجی هەر میحراجی لای ئەو پیاوە بوو وایە. و هەمیش تواناکەی ئەو بەو جۆرە بوو ئەو کاتە ئێستا ئێستا وەرە بیەنە بەرنامە و ئێستا لەوە چێ 50 دەقە قسە بۆ بکە بەس بەو کاتێ و ئەو کاتێک کە وایە. ئێمەش دەستمان کرد بە بەرنامەی شیکاری شتێکی زۆر قورس بوو وەکو کاری میدیایی سەر شاشە و شت ئەوەی کە هەیە ئێمە خۆت دەزانی دەرهێنەرەکانمان تۆزێ یانی نێوانمان زۆر خۆشە ئەوەی ئیتر کاک ئاریانە و کاک عەبدولخالق و کاک عادل ڕێز و حورمەتم بۆ هەموویان و بۆ ستافەکانیان بەبێ جیاوازی ئێمە حەرەکاتێکمان هەیە کە هەنێ جار تامان خۆت دەزانی کامێرە گڵۆپەکە بۆ هەڵەبێ بۆی کە تۆ هەواڵ بخوێنیتانێ طبعا ئاریان فاتیح ئەمە یەکێ بوو لەو حەرەکانەی کرد زۆری حەز لێ بوو. بێژەری تیا نیە لەم کەناڵی ئاسمانی پەیامەیە هەواڵی خوێندبێتەوانێ ئاریان گڵۆپەکەی بۆ هەڵنەکردبێت یەک هەواڵی دوور و درێژی خوێندووەتەوانێ وتێتی وەڵایی ئەو هەواڵە هەر تێستێ بوو پێمان کردی یەڵە بڕۆ دەست پێ بکەرەوانێ تیای نیە پێی نەکراوێ بەڵام لەگەڵ منە پێی ناکرا. دایمە خستەوە سەری من یعنی لەبەرم بوو ئیلا بەچی ئەم فێڵیان لێ کردوم من بە جۆرێ لێ کردوم تەلەفیزۆنیان لا بردووە لێم یعنی بە هیچ جۆرێ شاشە و شت دیار نەمێ من کە گڵۆپی ژەڵ بووە هەتا تەلەفیزۆنەکە خۆمم نەبینی بێ قسەم نەکردو یعنی دایم ئاگام لە ئیشەکان بۆ یا ئاگام لە ئیشەکانی خۆمان هەبووە لە هەواڵی وەرشیا چیمان هەیە چی ئەقرتێ چی تەواو بێ ڕاپۆرتەکە کەی تەواو بێ ئا یعنی ئەمان یەکێک لە حەرەکان لە ڕاپۆرتە کە هەنێ جار ئەوەی کە ڕاپۆرتەکە ئەکا پەیامنێرەکە سەوتی نزمە بێتانێ لەوانە سەوتەکە نزمەکە نەوانە یخەنەوە سەری بێژەرەکە دەسەکا باوەڵخوێنەوە لە کاتێکە ئەسڵی نیە ڕاپۆرتەکە ڕاتەوە لەو دیوانە جاوەش یەکێکە لەو یادگاریە خۆشانەی کە هەمیشە من لای ئاریان شانازیم پێوە کردم و هەرچی بکەی ناتوانانی ئەو حرەکەی بم بکەی بەوانی تر بڕۆم هی بکە بەڵام بە من ناتوان بیبیتە سەر ترامانە کۆمەڵێ یادەوەری خۆشن تامان یادەوەری ناخۆشی ژەرێ و خۆشی ژەرێ تر هاوڕێتی هەموو شتێکی تێدا ڕوودەدا. کاک محمد لە میدیای وەرزشیدا شتێک هەیە ناخۆش بێ شتێک هەیە لێی بێزار بی چوزانم بێ تاقەت بی پێی حەتمەن زۆر شتی وەکو خۆت ئاماژە پێ کرد جوان و خۆشی تێدایە و بەتایبەت سێرکردنی یاریەکان یان پێش دەست پێکردنی یاریەکان شیکردنەوەی بکەی دوایی بزەبت ئەو شیکردنەی تۆ دەقیق وابێت و ڕاست دەرچێ بەڵام شتێکی دیکەش هەیە کە ناخۆش بێت یان چوزانم یانی بە دڵی تۆ نەبێ. وەڵاهی کاک دانیار ئێستا بینەری ئێمە شکور بۆ خوا زۆر هۆشیارن لە سەیرکردنی یاریە بەڵام بە جدی هەنگاوێک دەنێن کە لە ڕادە بەدەری خوان یانی وەزعی سیاسی هەرێمی کوردستان کاری کردۆتە کاریگەری کردۆتە سەر بینەری تۆپی پێ بڕوا بکە من چەند جار مناقەشە لەگەڵ خەڵکاکەم لە بری من زۆر لە مەسنجەرا لەگەڵ خەڵکا خەریکم و مناقەشە و ئەماناکەین ینی چەند کەڕەت دانیشتم کابرا ئەڵێ ئەڵێ کاک محەمۆ بەخوا ئەم ڕانەرە تاکتیکی نییە کاک محەمۆ ئەم ڕانەرە پلانی یاریکردنی نییە ئا ئەڵێ مە غەڵەت بووە مە غەڵەت بووم ناقەشاکەین ئەڵێم باشە وەرە ئەزیزەکەم ئەدی تۆ چی لە تاکتیکە زانی تاکتیک چییە لای تۆ شێوازی یاریکردنەکان چین؟ بۆ نمونە باسی شێوازی یاریکە وەڵا ئەمە شێوازێکی گشتگیری positional play یاری ئەڵێم ئەتوانی بشیگاری positional play م پێ بڵێ نایزانێ ئێستا شتەکان وای لێ هاتووە یعنی ئەم ئەم قسە ئەم قسە انەی کە هاتنە ناو قسەی ئەم کەسانە و دبلۆماسی و ناهام ئەم وشە تازانەی کاتنە هەبوو هەرەی کرد نێزای قسەکە شتێ بەڵام هەرەی کرد ئەمەش ئێستەش تۆپی پێکە و قسەکردن لەسەر تۆپی پێ بەداخەوە وای لێهاتووە هەیە لەمانەش نازانێ بەڵام چونکە ئەونە متابعە ئەونە سەیرەکە حەزی پێیەتی بەڵام تاقەتی نییە بچێ بۆی بخوێنێتەوە تاقەتی نییە بچێ بزانێ ئەوە چییە و ئەوە چی نییە ئەمە یعنی بە جدی کارێکی زۆر ناخۆشە وەکو تر وەکو میدیای وەرزشی. بەداخەوە من بڕوام وایە میدیاکارە وەرزشیەکان توانایەکی زۆر زۆر لە ڕادە بەدەریان هەیە و توانای خزمەتی زۆر زۆر بەرچاویان هەیە بەڵام سیستمی ئێمە و کارکردن لە وڵاتی ئێمەیا هێشتا نەگەیشتۆتە ئەوەی کە وەرزش هێندەی ئەو گرنگیەی کە لە ناو گەنجا هەیەتی بایەخی پێ بدرێ بەم جۆرە کە بتانی بایەخی لا دروستکەی بڕوا بکە من ئێمە ناڵێین ینی کوردوتەنی بڵین ئەوەندە ینی بۆ بۆ حاڵەتی خۆمان ئێمە مسلمانین لەخوا بەزیابێ و کەسێکی نوێشکەرین و ئیتر بە پێی توانا خۆت دەزانی بە پێی مەجال و مەژەڵەت قورئانە خوێنینەوە ئیتر پابەندین بە دینەوانێ بەڵام هەدەفێکی زۆر گرنگە یەکەمێ لە ئیعلاما بۆ باس بکەم من تەنانەت جارێکیان لەگەڵ دکتۆر و ئەوانیشا باسمان لەوە کرد دکتۆر عەبدولواحید دوان کایان و بۆ نمونە من باوکم دایم گلەیی ئەوم لێیە ئەڵێ لەگەڵ کاکە باوکی کاک سەیدیش کە ئێستا لەگەڵمانە یانی ئاگای لێمانە لەم بەرنامەیە لەگەڵ کاک یاسرا باسیانە کرد ئەیو محەممەد ناوی ئەم هەموو جڕ و جانەورە ناسێ ناوی ئەم سەحابانە بۆ ناسێ یانی دکتۆر وان چەند جار پێیان وتوم وتویانە باشە تۆ ئەوەی ئەو زانیارە زۆرەی کە هەتە ئەو هەموو هینەی لەسەر وەرزش هەتە ئەو هەموو ناوە قورسانە تۆ بۆ نای خزمەتی دینی پێ بکەی و تای پێ بکەی؟ وتم کاکە ئەگەر من ئەوە بکەم ئەی ئێوە ئیشتان چیە بێ ئێوە ئەوە بکەن من ئیشەکەی خۆم ئەکەم لەم ئیشەی خۆشمانە من نەتوانم هەدەفی خۆم پێ بکەم یانی من نمونەیەکمانێ وتم کاکە من هۆکارم بۆی کە ئەم کەناڵی ئاسمانەی پەیام کە من کاری تیاکەم باشە. ئەکرێ لەو ڕۆژێ لە ڕۆژان وتارێکی تیا بێ ئامۆژگارییەکی تیا بێ ئەو باب ئەو بوارەی من هەموو نەوعێ سەیر مەکە ئەوەی نوێژەکە ئەوەی نوێژ ناکا ئەوەی دیندارە ئەوەی لادینە هەموو نەوعێ سەیری ئەم بەرنامە وەرزشییەکە لەبەروی بۆ پەیوەستە بە شتێکەوە کە خۆی سەیریەکە بەبۆنەی ئەمەوە کەناڵی پەیام لە ناو ماڵەکەیا دانێ کەناڵی پەیام لە ناو ماڵەکەیا لە ناو سەتەلایتەکەیا لە ناو جیازەکەیا سابتەکە. خۆ خوای گەورە کەس نازانێت چۆن هیدایەت بۆ عەبدەکانی ئەنێرێ خۆ ئەمە ئەمە تۆ غەیبە پێ نییە بڵێ ئیلا بۆ هیدایەت وەرەگرێ یا وەری ناگرێ یەک نوقتەی بچوک ڕەنگە ببێ بە هیدایەتێکی گەورەی ئینسانێ ئێ کاکە ئەم کەناڵی پەیامەیە بێ ڕۆژێ لەوە چێت دکتۆر گیان وتارێکی توی تیا دابەزێ دکتۆر عەبدولواحید ئەم وتاری تۆ بێ بە هیدایەت بۆ کابرا ئێ خۆ ئەمەش کارێکی باش یعنی من باوکیشم دایم مادام بەو مەبدە ئەوە ئیشەکەی ئەمە ئیشێکی باشە یانی من دایم بیرم لەو حاڵەتەش کردۆتەوە و ئەوەی کە زیاتریش هەوڵم ماوە لە بوارەکەی خۆما من زیاتر سەرکەوتوو بم. کاک محمد ناوێکی قورس هەیە کە یانی ناوی یاریزانێک هەر وەڵڵا ئێستا ناوی یاریزانێک کاتێک کە بیخوێنیتەوە لە هەواڵە ها قورس دەبێ لاتەوە. ئا بەس ناو خوێندنەوە هیدا هینا هیوایەتە ئێستا بۆ نمونە یاریزانێک هەیە لە ناپۆلی ناوی خفیچکا کفاراتسخیلیایە. یاریزانێکی جۆرجیە. چی تخوا دووبارەی کەرەوە. خفیشتکا کفاراتسخیلیا. ناوی یعنی خەڵکی ناپۆلی بەهۆی ئەوەی ناتوانن ناوەکەی بێنن ناویان ناوە کڤارادۆنا. ناوەکەیان گۆڕیوە خۆشیان. بەڵێ یعنی چەند ناوی ترمان هەیە کە ناوەکان ئیتر دوور تا نزیک یعنی ناوی قورسە. هەبووە ناوێک کە بیڵێ لەسەر شاشە هەڵەی تیا بکەی تا دوێک دوو جار. نا من بۆ ناو زۆر زۆر باشم بۆ ناو زۆر زۆر باشم ئێستێ گۆڵچیەکی بوو ڤالێنسیا چۆتە لیڤەرپوول جۆرجیۆ مامارداشڤیلی ئەها سەیری ئەم ناوانە کە ئەو کاتە چیک هینێکیە بوو پیتۆر بلازیزۆڤسکی یعنی ها ناوتان ناوی زۆر قورس هەیە لە تۆپی پێیا بەس من وەکو هیوایەتێک حەزم پێی بوو ئێستا ئەم خفیشکا کفارا چغیلیایە یعنی زۆر کەس بڕوا بکە هەر یەکسەر ئەڵێ کڤارا هەر ئەڵێ کڤارا یعنی ناتوانێت ناوەکەی بێنێ بەس ئیتر شتەکە هیوایەتە بۆی کە حەزێکی تایبەتم بۆیە نەوەڵا لە ناوە ناوێکی زۆری یاریگاکان ناوێکی زۆری یاریزانەکان ناوێکی زۆری ڕانەرکان هەر وەکو هیوایەتێک هەر حەزم لێی بووە. بێمە سەر کەناڵی پەیام. جەنابت دەمێکە لە کەناڵی پەیامیت و خزمەتێکی باشت کردووە لە بواری وەرزشی و میدیای وەرزشی پەیامدا. چی بە تۆ بەخشیوە کەناڵی پەیام؟ وەڵا کەناڵی پەیام خۆشەویستی خەڵکی یامێ، ڕێزی چواردەورەکەمی یامێ، قەرەبووی ئەوەی کە بە بۆنەی کەناڵی ئاسمانی پەیامەوە من خوێندنی ئامادەییم تەواو نەکرد دوایی گەڕامەوانێ چووم پەیمانگام تەواو کرد پەیمانگای وەرشیم بە پێنج ساڵ تەواو کرد قەرەبووی ئەوەش شوهرەت و ڕێزێکی یامێ لە ناو خەڵکا کە شکور بۆ خوا ئێستە بەرهەمەکەی بینم ئێستە. یەعنی لەم زروفەیا کە ئێستا ئێمە لە زروفێکاین پێویستمان بە ئاگادار کردنەوەی چواردەورەکانمانە لەوەی ئاگادار بن کە ئێمە لە پرۆسەیەکی نوێین ئەمانەوێ خزمەتێکی نوێ بە وەرزشکاران کەین ئەو ئامانجەی کە لە سەرەتاوە هەم بۆ دوای ئیعلامەوە بۆم دەست پێ کرد ئێستا ئامانجێکی گەورەترم هەیە کە ئەم بەدەمەوە هاتنانەی خەڵکە بینم ئنجا ئەزانم کە ئیشکردنم لە پەیام و ئیعلام چی بە من بەخشیوە و چ ڕێز و چ ئیحترامی داومەتێ و چ خۆشویستنی ناو خەڵکی یاومەتێ کە ئەمانە بە پارە ناکڕدرێن. ناتوانی تۆ بە پارە ئەمانە بکڕی. حەتمەن میدیای ترە بۆ چەند بەرامبەر پارەی پێ دای بەڵام تۆ ئەمەت بەرچاو لەبەر چاو بووە کە ئەم ڕێزانە. وەڵاهی کاک دانیار تەبعەن ئەمە پرسیارێکی زۆر زۆر باوە لە ئێستایا کە دەکرێ. بەڵێ. من ئەم قسەیە ئەکەم و بۆ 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 قیامەتیشم شا یانی ئامادەم لەسەری کە سوور بم لەسەری و هەموو چواردەوری شایدە کەمن ئەو ڕۆژنامەنووسانەی توانایان لە وەرزشی جیهانی لە وەرزشی ناوخۆ لە شیکاریە لە پلەیەکی باڵایە بێ. باشە. ینی کوردەنی ئەڵێ پیاو عەیبە باسی خۆی کا بەڵام بەخوای گەورە یانی کەمن خەڵک هەمووی ئەمە ئەزانێ بۆ ناوخۆ بێ بۆ جیانی بێ بۆ شکاری ناوخۆ بێ سەردەمێک کە من گرنگیم بە وەرزشی جیانی ئەیا و ئەهاتم بۆ خەڵکم باسە کرد بەخوا لەو مەلعەبەی سلێمانی ڕۆژنامەنووس هەبوو ئەیگرتم ئەی کاکە وەرە باوە باسی وەرزشی ناوخۆ بکەین بەس و بەس تەرکیز کەینە سەر ناوخۆ تۆ چیت داوە لە باسی میسی و ڕۆناڵدۆ وتم کاکە بینەر داوای ئەوە ئەکا زۆریان وا بیریان ئەکردوە یانی ئەبێ ئێمە بینەر ئاڕاستە کەین نەخێر تۆ بۆ حەزی بینەر ئیشەکەی باشە تۆ بینەر ئاڕاستە بکە بەڵام نابێ حەزی بینەر وەلا بنێی بینەر سەیرت ناکا سەیرت ناکا وایە. تۆ کابرا متابعتە بۆوە من بەرنامە کرد لەسەر ناوخۆ بەخوای گەورە ئەمەنە خەڵک گلەیی لێ کردم ئەگەیشتە حاڵەتی جنێو کاکە ئێمە یەک هەفتە چاوەڕێی بەرنامەکەی تۆین مەعقول نیە تۆ دانیشی باسی ئێمەمان بۆ کەی ئێمە چاوەڕێی باسی جیاین بیکەین جا من پێ دەڵێم زۆرینەی کەمن و خەڵکی جیهانی ئەوێ هەر بەڵێ کەمن ئەو ڕۆژنامەنووسانەی توانایان لە ناوخۆ و لە جیهانی و لە شیکارییا هەبێ. بۆیە من لە هەر کەناڵێک کە کرابێتەوانێ تموحێک و من لە بە حوکمی باوکیشم کەسێکی کۆمەڵایەتیە لە ناو لایەنەکانی دیکە یانی کەس هەبوو لەوەی کە ئاگاداری کردووە لەوەی کە تەنانەت من ئەو تەعلیقەشم لێی راوتی کاکە با واز لە وەرگرتنی پارەی دینار بێنێ با بێ پارە بە دۆلار وەرگرێ یانی ئەم تەعلیقەش لە من دراوە کە یەکێک لە کەسە دیارەکانی کوردستانیش ئەم تەعلیقەی یاوە حەز ناکەم ناوی بێنم لەم کاتەیا مەبەستم لە چییە بەڵێ تموحە بۆ بەڵام من ئامانجێکم هەیە خزمەتکردنە خزمەتکردن لە هەموو شتێک گرنگترە، تۆ ئەبێ لە هەر شوێنێ ئیشت کرد دەستکراوە بی و بایی ئەوە ڕێزگلێگیراو بی کە بتوانی هەموو شتێ بکەی، ئەوان تۆ ئاڕاستە نەکەن، ئەوان خزمەتەکەی تۆ، تۆ بڵێی کاکە من ئەمە خزمەتە بە خزمەتی ئەزانم، ئەوانیش پێشوازی لێ بکەن و بهێڵن خزمەتەکە بکەی. لەبەرئەوە من شانازی بە کارکردنمەوە دەکەم لە کەناڵی ئاسمانی پەیام بە کاک فارۆ عەلیەوە کە یەکەم بەڕێوبەرم بووە لە کەناڵی ئاسمانی پەیام و ستافی بەڕێوبردن دوور تا نزیک هەنێکیان تیا کە زۆر زۆر هەماهەنگ بوون و دواتر بۆ کاک محەمەد ئەحمەد و بەڕێوبەری بەرنامەکان لە مامۆستا عومەر گوڵپیەوە کە کاک پەیوەند هەر بەڕێوبەری بەرنامەکان بۆ مامۆستا عەباس و ئیتر دوایە وەک مامۆستا تایر و کاک ئارام یعنی هەموویان کاک ئارام شوانی و یعنی چونکە متمانەیان پێم بۆ لەوەی من خزمەتەکەم و ئامانجم خزمەتکردنە بۆ وەرزشکاران هەچ بەرنامە و هەچ پڕۆژەیەکم ماونەتێ وتومە ئەمە خزمەتە بە وەرزش کەس نەیوتوە نا وتویانە بەسەر چاو و بۆیان جێبەجێ کردوم ئەمە خزمەتە بۆ من کە کردومە بۆیە دایم من وتومە ئەم کارکردنەم لە پەیام بۆ مێژوو تەریخی خۆم بۆ خزمەتکردنی گەنج کە ئامانجی یەکەمی منە ئەمە زەرورترە وەک لەوەی بچم دوای پارەیەک بکەوم کە نەتوانم بە دڵی خۆم بەرنامە بکەم کە نەتوانم بە دڵی خۆم دەربکەوم کە نەتوانم خۆم بینەر ئاراستە بکەم بەڵکو ئەبێ من ئاراستەی ئەوانی بکەم و ئەمە جگە لەوەی کە لە کەناڵی ئاسمانی پەیام و لە کۆمەڵی دادگەریش هەرگیز من تاوەکو ئێستا 18 ساڵە لە ناو حیزبە ئیسلامیە لە ناو کۆمەڵی دادگەریە تاوەکو ئێستا یعنی سوێندی لەسەرە خۆم ڕۆژێک ناچاریان نەکردوم بەوەی کە من بێم بۆ مەڵبەندێکی کۆمەڵ ئیمزایە بکەم، من بێم بچم بۆ مەکتەب سیاسی ئیمزایە بکەم لەوەی کە کادرێکی کۆمەڵم، لەوەی کادرێکی پێشکەوتوم، یانی وەکو ئەندامێک نووسیوانم بڕوا بکە خۆم ئاگام لێی نەبووە. خوا بۆ منیش وا بووە کاک محمد ئەمە ڕاستیە. من من پێت ئەڵێم خوا ئاگادارە یانی بۆ کۆبوونەوەیەکی بۆین ناچاریان نەکردوم لەبەرئەوەی ئەوان زانیویانە من چۆ ئیشەکەم هەمووی ناچاری بەرکەوتووە. هەمووی لە شوێنێکا ناچاری بەرکرد لە پۆست من ڕۆژێ یەکێ نەیوتووە تۆ ئەمە وات کرد و ئەمە وات کرد من خۆم عایلەی خۆم کۆمەڵ نەبوون کۆمەڵیش نین بەڵام کە هاتیشم بیدایە دەیان و ئەیان و کاکە وەرە بچۆ شوێنێکی ئەمە ئەمە بکە یعنی خۆیان بەم سیفاتی کە کردیان سە خۆم کۆمەڵ بوون من زۆر کەس لای زۆر کات لای هاوڕێکانم یعنی ئەوانەی کە سوعبەتیش زۆرەکەین ئەڵێم وەڵی ڕەنگە من زۆر دیوەکەی ئەو دیوە کە وەکو ئەوانی تری کۆمەڵ سەیرم بکەی کۆمەڵ نەبم بەس بەخوای گەور گەر بێیتەوە ئەم دیوانەی لە مامۆستا عەلی باپیر کۆمەڵترم لەبەرئەوەی بۆ من سەرسامم بەمە ئەم ڕەفتارەی کە لەگەڵ منا کردیان من خۆم کۆمەڵ بوونم هەڵبژارد من پێ دەڵێم تا ئێستەش ئیمزایەکم لە مەڵبەندێکی کۆمەڵا نەکردوە نەچ یعنی ئیمزایەکم لە مەکتەب سیاسیا نەکردوە لەوەی بڵێم کادرێکی وام لە کادرێکی وا هیچم پێ نەوترا یانی لە ئاستە باڵاکان پیکێ سەپی نەوت و مابجوڵێ وابجوڵێ ئەمە هۆکارە بۆی کە خۆ هەڵیبژێری بۆیە پەیامیش بەم جۆرە کاری لەگەڵا کردوم بۆیە خۆشەویستی پەیام هەمیشە وای لە من کردووە کە دایم ئەو بژاردانی خراومەتە بەردەمم ئەگەر بیریشم لێ کردبێتەوە لەبەری با درۆنەکەم یعنی هەنێ جار وا هەبوو تموحی وا هاتووەتە بەردەمم بیرم لێ کردوێتانە بەس یعنی کە شەو بێژەوەی بخەوم بڕوا بکە هەر ئەو شەوەن نەبووە بە دوو ڕۆژ کە بیری لێ بکەمەوە هەر ئەو شەوە کە بیرم لە ڕەفتارەکانی کەناڵی ئاسمانی پەیام بەرامبەرم و هاوڕێکانم لێرە کردۆتەوە بڕوا بکە نەمتوانیوە یعنی هیچ قەرارێ بم یەکسەر بۆ بەیانی جوابم کەوتومە بەخوا من ناتوانم بەدەمەوە بێم لەبەرەوە من خزمەتکردن ئامانجی یەکەمە. زۆر باشە ئەمە بکەمە دوا پرسیار کەمێک باسی ئەمەشمان بۆ بکەین شاءاللە کاک محەممەد قەت جەنابت کاندیدی لەسەر لیستی کۆمەڵی دادگەری پێیان وتوی وەرزش و بابەتە میدیای وەرشێک و چ پەیوەندی بە پەرلەمان و بە سیاسەتوانەوە هەیە جا تۆش ئەمەی وەڵامی ئەوەم بیت ینی پەیوەندیان هەیە؟ ئەی ئەو ئەزموونەی من وەرم گرتووە لە میدیاوە وەرم گرتووە، ئێستە من بە بۆنەی ئەوەی کە ڕۆژنامەنووسێک بووم ئێستە هەموو بەرپرسە وەرزشییەکانی وڵات ئەناسم، هەموو بەرپرسە وەرزشییەکانی یارییە جیاوازەکان ئەناسم، کۆنتاکتم هەبووە لەگەڵیان، بەرکەوتنم هەبووە لەگەڵیان، ئەگەر میدیاکارێ نەبوومایە ئەو بەرکەوتنانەم نەبوو، ئەگەر میدیاکارێ نەبوومایە نەئەچووم زانم پاڵەوانتیەکی تایکواندۆ چۆن ئەنجامەدرێ، کاراتیە چۆن ئەنجامەدرێ، تێنسی سەرمێز چۆن ئەنجامەدرێ، لەگەڵ ئەوەی خۆشم خوێندوومە و خوێندنەکەم لەبارەیەوە بوو، بەڵام مەبەستم لەوەیە کاری ڕۆژنامەنووسیەکەم هۆکار بووە لەوەی کە بەدواداچوون بۆ مە بکەم بەهۆی کاری میدیایەکەمەوە. ئێستا من دەزانم ئەوان خەریکی چین. من دەزانم ئەوان چی دەکەن، من دەزانم ئەوان چییان لەسەرە، من دەزانم ئەوان بۆ ئیش ناکەن. و من دایم ئەوەشم وتووە، وتوومە تۆ بەس بتوانی بگەی بە بەرپرسە باڵاکان، بە بەڕێوبەرانی وڵات، هەر مەلەفی ئەو کەسانەی خۆیان بەیتێ خۆت ئەوهێنێتە بەری سەرانێ دەست ئەخاتە سەر شانت ئەڵێ وەڵایی تۆ ئەمە خزمەتە بە منی ئەکەی وەرە با دەستکاری بکەین هەر تۆ با کادری فڵانە حیزب بێ با کادری فڵانە حیزب هیچ کێشەیەکی لەوە نییە لەبەوەی بۆ پڕۆژەکە بە خزمەت دەچێ بەڕێوە بە دانانی سیستم بەڕێوە دەچێ. ئەمان بەم جۆرە نایکەن بە پارێز یانی بۆ نمونە بە لە خۆ پۆستەکانی راوەتێ دانەنیشتوون لەوەی کە شتێ بێ بە هەڵبژاردنێکی بۆ کرابێ یا بۆ نمونە بە شایستەی ئەم پۆستیان وەرگرت بێ بۆی زۆر زۆر پەیوەندی بەیەکەوەیە من ئێستا ئەم ئەزمونەی لە کاری میدیایە یا کۆم کردوتانێ ئەیبەم بۆ خزمەتکردنی گەنجان و وەرزشکاران. ئێمە دەزانین چی دەگوزەرێ لە وەرزشا، ئێمە دەزانین بۆ خزمەتی وەرزش ناکرێ، ئێمە دەزانین بۆ ئەم پارەیە چی لێیە و چی لێ نایە، بەڵام ئێمە لە پێگەیەکا نین تا ئێوارە ڕاپۆرت کەین، یانی بۆ نمونە ڕەنگە هاوکاریەکە بکەن لەوەی هەنێ بەڵگە و بەنێ، بەس بەڵگە گەورەکان پێی ناگەی، بەس گەر تۆ لە پێگەیەکی پەڕلەمانیا بی، ئیجباری بەوەی کە تۆ بتوانی ئیشەکەی خۆت بکەیت و و بتوانی خزمەتێکی بەرچاوی تێ بکەی بۆیە پەیوەندیەکی زۆر زۆر گەورەیان پێکەوە هەیە و تا ئەو ئەزموونەت نەبێ ناتوانی لەم بوارەیا خزمەت کەی و من شانازیش بەوە دەکەم کە کۆمەڵی دادگەری کوردستان ئەتوانم بڵێم وەکو یەکەم حیزبی سیاسی لە هەرێمی کوردستانە کاندیدێکی تەرخان کردووە بۆ بوارێک ما باقی تر ئێمە دین مەبدەئی ڕەئیسیمانە، دین هێڵی سوورە لای ئێمە، بۆ قەزیە بابەتی سیاسی و حیزبی هاوڕێیانم لە ئەگەر بگەمە پەڕلەمان هاوڕێیانم لە فراکسیۆنی کۆمەڵ ئەوە بڕیاردەری حاڵەتەکانە بن، ئەمە ئەم تایبەتمەندیە بۆ من ناگەڕێتەوە لۆ من بە بەڵام من خزمەتی بوارەکەی خۆم ئەکەم لەوە کۆمەڵی دادگەری بوو بە یەکەم حیزبی سیاسی لە هەرێمی کوردستانە کە کاندیدێک دابنێ کە لە بوارێکی تایبەت، اختصاصا، خزمەت بکا کە ئەمە شانازییەکی گەورەیە. لەگەڵ ئەوەشدا جەنابیشت لە ناو گەنجانی دەزانی موعاناتی گەنج چییە و گیروگرفتیان چییە و یانی بەدەر لە بابەتی وەرزشیش حەتمەن ئاگاداری دۆخی گەنجانیشی. من بەوەش ئەتوانم بڵێم هیچ میدیاکارێک. لەم کوردستانەیە هێندەی من بەرکەوتنی لەگەڵ گەنج و تێکەڵی ناو گەنج نییە لەبەرەوەی من ئێستەش زۆربەی زۆری ئەو نامانە یانی من ئەنواعی گەنج ئەنواعی گەنج بە هەموو ڕەنگەکانەوە من ئێستا خۆم یەکێ لە دروشمەکانم ئەوەیە ئەڵێم کاندیدی هەموو ڕەنگە جیاوازەکانم بەڵگە چییە بەڵگەی ڤیدیۆییم هەیە کە کابرا پارتیە وەسمەکە یەکێتی وەسمەکە گۆڕانە وەسمەکە لایەنی دیکەیە وەسمەکە هەمووی وەس بۆ لەبەری من لە ڕابردووە ئیشم کردووە ئەم ئیشە بۆیە کە وەسفی ڕابردوو پێ وەکو قەزێ گەنج و لێک تێگەیشتنی گەنجیش ئێمە یعنی من دایم بەشێکی هاوڕێگانم پێمەڵێن یعنی زۆر نامم بۆیەت ئەڵێ باشە و تو چۆن جوابی نامەکانمانەی تۆ ئەڵێم بۆ جواب نێمەوە کاکە یعنی من چی ئەکەم ئەڵێ وەڵا وەڵا بۆ فڵانە ڕۆژنامەنووس و فڵانە ڕۆژنامەنووس نامەیان ناردووە جوابمان نایەت. وتم کاکە من شاشەیەکم لە تۆ داگیر کردووە هەموو ڕۆژێ لەسەر ئەم شاشەیەوە دەرەکەوم غەسپە لەسەرم کە بێم خزمەتی تۆ بکەم ئەی من یەعنی دانیشتمەوە نیو سەعاتی لە تۆی دیاریەک داگیرەکەم ئەم سەعاتی لە تۆی داگیرەکەم بۆیە کە تۆ هەر پرسیار و هەچ ڕاو سەرنجێک هەبوو من بێم جوابت بەمەوە ئەمە غەسپە لەسەرم یەعنی تەحەداگەم لە پەیجەکەشم لە مەسنجەرەکەشم یەک نامەی وەڵام نەدراوەی تیابێ بەرەی بۆ من بۆ خزمەتکردنی گەنج و وەرزشکاران ئیش دەکەم و ئامانجێکی گەورەم هەیە و ئەو ناوەم لای خۆم دروست کردووە ئەمەوێ پارێزگاری لێ بکەم. زۆر سپاس ئەکەین بەڕێز کاک محمد ئیبراهیم عومەر کاندید لە لیستی کۆمەڵی دادگەری 147 و ژمارە 9 زۆر سپاس لەم پۆدکاستە لەگەڵمانە بووی. سپاس بۆ تۆش کاک دانیار. بە هیوای سەرکەوتن ان شاء اللە. پشتیوان بەخوا گەر خێری تێدا بێ. ان شاء اللە. ئازیزان و خۆشەویستانمان تا پۆدکاستێکی دیکە بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.